السلام عليكم دازي تازمان بس يا درجيني ادرينا على نكات فنكاري عزيز اگر اقل من بيشتي كيزور باشكي بزين ايا هر درجيني ادرينا علين دكونا سرچي دكونا هر يك لقرشي لكان من قواتا مروف دو قرشي لها دو قرشي لها لمروفا هر درجيني چي معنى رجينكاني ادرينال فنكاري عزيز رجينكاني ادرينال زين چي هر درجنی ادریناو درجن معنیه. اکنون سر هری که اکنون سر گوشیله. مرف دو گوشیله. گوشیله شیوه چیه؟ شیوه که لپ اخلاقیه گل کنم. گوشیله لپ اخلاقیت. بوشی الان لپ اخلاقیه لپ فاسولیه ناتیه یا الان لپ فاسولیه ناتیه؟ سیکن. فاخلا پا فاسولیش تر رشکی لیرویه. بلام گرچه لیل کویتی لسری پاکل لسریتی کلاوک لبان سریتی بینی تنا پاکل هنی بینی تایسا سعی کن فن کاری عزیز مگر اگر لمن بیشتری گیزور باشه کن سعی کن هر دور جنی ادرینالین باشی ناوی پی او تریت باشی دروی پی او تریت توی کل وقتی آم باشن پی او تریت توی کلی ادرینال تیکل باشه که این درو پیو تیکلی ادرینال باشی نه پیو تریتی کروکی ادرینال که یه مساله لوزاری از ورگینگی پیداد که عتبا باشی نه او تریت کروک که عتام باشه این پیو تی باشی چی باشی کروک که عتا کروک کروکی چیه من کروکی ادرینال که عتا چند درجه سره دو کیر ارجنی سر بخوی لسر کارت سیر که این دو کیر ارجنی سر بخو بین یکی انتی اکل آوی دی که انکروک باشی نه پیو تیت کروک باشی در آو پیو تیت چی تی اکل هر دو کیان کیر ارجنی چین کیر ارجنی سر بخون کارت هم دو آن هر دو کیان به همه اشیا ای بینین کیر ارجنی سر بخون اکون سر چی اکون سر گرچیلا مثلا هر دو گرچیلا کمان هن بس سر شو کارت هم کیر ارجنی سر بخون کیر ارجن سر بخو کان کلا سر هدو لعهان، ام کیر ارجن آن هر کان لعهان باشه کی جواز و کنترل کریم بون من در دانی کروک لعهان چور در کنترل کرد لعهان دمار کندم کارت دمار کندم در دانی چه کنترل کات در دمار کندم در دانی کروک کنترل کات بلام دمار کندم اما این پلیپیش وی جیر میشکار جن پلیپیش وی جیر جیر میشکار جن دودو سیکن سیکن گله کنم ما کوچین دور جنی سر بخون هر یکان سر چین که وقت سیکن هر بگوشی لیک پاور گرین هر دو شانی تیاره بالا ام پی ام باشی نه پی او تی کروک باشی در پی او تی چی توی کل اوکی بس سر چم نه ولی ورد نکن بس سر چم جاو خواهید ای چون اوکی بسر شاو دعالی برده کن هر سرش مال داخل سیکن باشه اگه معنی پیالم باشی چی؟ ایسا هر دوکان که ارخشه نیست سر بخون خوین کاری عزیزم اگر لبه للهن دمار کندم و دردانی کنترول که کم باشی دمار کندم خوی کندمی دمار کم باشی دمار کندم کنترل که خوی کندمی دمار بیدی لباسی سنباسای و پاراسنباسای باشه که که حتی کم باشی کنترل که خوی کندمی دمار لیریا سری کنار چند کیر ارجنی سر بخون و حتی هر کنار لام باشه که جهاز رو کنترل کرد کروشی دینالین سرتا باز که این کروشی دینالین دو هورمونی چی داره داد دو هورمونی پیپتیدی داره داد که نه این چیه که حتی دو هورمونی پیپتیدی داره داد هورمون کانی پیپتیدی نه که نه این چیه اپی نفرین اوی دیگه نور نور اپی نفرین که وقت ام دو هورمونا نصران با ادرینالین و نور ادرینالین نصران با چی؟ ادرینالین لگل چیه؟ نور ادرینالین که وقت نور ادرینالین نور ادرینالین ام دو هورمونا ای هورمونی پیپتیدین یا استرویدین که وقت امان هورمونی پیپتیدین هورمونی پیپتیدین که وقت دو هورمونی پیپتیدی داره داد نه اپینفرین نور اپینفرین ها این دو هورمونا کی کارکن؟ لکاتی که ارکو مترسی لکاتی چی کارکن؟
ئەرک و مەترسی یە هێرشبردن یان هەڵاتن لەژێر چییە؟ لەژێر فشاردا کەواتە لە کاتی چییە کارەکەن؟ لە کاتی ئەرک و مەترسی کاردانەک دەمارە کۆنتان چی لێکەن؟ ڕێکخەن کەواتە ئەم دوو هۆرمۆنە پێکەوەیشیان چییە؟ ڕێخستنی کاردانەوەی چییە؟ ڕێخستنی کاردانەوەی چییە؟ کاردانەوەی دەمارە کۆئەندام لە کاتی چییە؟ لە کاتی ئەرک و مەترسی لەژێر چیدا؟ لەژێر چیە؟ لەژێر فشاردا ئەو فشارە وەکو چییە؟ هێرشبردنە یاخود چییە؟ هەڵاتن هێرشبردن یاخود هەڵاتن کێ کاردانی دەمارە کۆئەندام ڕێک خات؟ ئەو دوو هۆرمۆنە کە پیانە و توێ ئیپینفرین و نۆر ئیپینفرین خوێن کاری ئازیزم بۆ نە ئاگریەکە کێتەوە ڕووداوی ئاگرکەوتنەوە ئەکرێتەوە لە ماڵێکە کاتێ ڕووداوی ئاگرکەوتنەوە لە ماڵێک ئەکرێتەوە ئەم ماڵە ئاگرێ ڕوویدا هەمومان چینە دەرەوە ئەچینە بەردەم ماڵەکە یەکێک ئەڵێ ئەوە کەسی منە یەکێک لەوێ لێ سێکا بڵێ ماڵی براکەمە یاخود ماڵی خوشکەکەمە کە ئەوەی بینی سێکا مناڵێک لە ناو ئاگرەکەیە کە مناڵێک لە ناو ئاگرەکەیە چی ڕوودا لەو کاتەیە سێکە یەکێک یەکسەر ڕەحمی چێکات ئەجوڵێ دەمارە کۆئەندام چێکات دەمارە کۆئەندام ئاگاداری کرۆچی رینال نەکاتەوە کە هۆرمۆنی چی دەدا ئیپینفرین و نۆر ئیپینفرین کاتە کەسەکە چیە بۆ ناو چی ئاگرەکە ها هێرشەبا بۆ ناو چی ئاگرەکە لە کاتی ڕاکردن بۆ ناو ئاگرەکە چی ڕوودات یەکسەر کرۆکی ئەدرینالین چی دەردات کرۆکی ئەدرینالین هەڵسێ بە دەردانی هۆرمۆنی ئیپینفرین و نۆر ئیپینفرین یەکسەر تێکڕای لێدانی دڵی چی لێ دێت پەستانی خوێن پەستانی خوێن زیاد دەکا ورژمی خوێن بۆ سیەکان کە ورژمی خوێن بۆ سیەکان زیادی کرد بۆ ڕشکەی هەوا چی لێ دێت فراوانە بێت بۆ ڕشکەی هەوا فراوان بوو تێکڕای هەناسان چێکات اینجا که نه اکسیژنی زور دید که اکسیژنی زور هد خستی شکری گلوکوسی لید زیاد کرد که وقتا ری ری خوین گورا که وقتا هورمونی پینفرین نور پینفرین ری ری خوین هم گوری با دلو چی؟ با دلو سیکن ای بو اندام اکای ناو چی کن؟ ای وستینن که وقتا لو کاتی کسکا چی بنا آگره که سیکن که راکا بنا آگره که بل بلی چایی چی لید فراوانه بید که وقتا بوی ریکا باش بازی تو هر شبا بنا آگره که منالکه رزگاره که چی کن؟ دوباره چی لید؟ حال دید خۆ ناوگرەکە نامێن تۆ چی کات ئەو کات هەڵدێت کەواتە ئیستاکێنە هۆرمۆنی ئیپینفرین و نۆرئیپینفرین لە کاتی ئەرک و لە ژێر فشاردا واتە کەوتە ژێر فشارێکی چیەوە دەروونیەوە بۆ من دوو خوێنکار شەڕەکەن دوو خوێنکار شەڕەکەن لە شوێنێکە هیچ یەکیان هەر جوێنێدا بۆی دیکەن ئەو دیکەن وەڵام ناداتەوە کە وەڵام ناداتەوە خوێنکارەکەی تەنیشت ئەم دوانە بۆ نە شەڕکەن خوێنکارەکەی تەنیشتی چی کات ئەڵێ داوەشێ ها جوێنی پێدا بۆ دەنگ ناکەیت داوەشێ بۆچی دەنگ ناکەیت کەواتە ئەم کچیان هەر چاوەڕێکات خوێنکارەکە چاوەڕێکات یەکسەر چیە دەرەدات یەکسەر کرۆکی ئەدرینالین هۆرمۆنی ئیپینفرین و نۆرئیپینفرین دەرەدات ئەڵێ با بەربین با لە دەوام کۆتایی بێت جازان چی لێکم کە دەوام کۆتایی پێدێت سەیرەکەن خوێنکارەکە لە دروستەوە ئەو لە پۆلا جوێن بەم نەدا باش لێدات کە دەستی خۆی تەواو وەشان من جا چێکات کەواتە هێرشی برد و هەڵات کەواتە لە کاتی هێرش وڵاتنە ئەو کاتە بەڵام سیکن ئەمە جیازە لە سنپاسایی پارە سنپاسایی لە سنپاسایی تۆ ئاگات لە دنیا نیانی خۆت بۆ مۆزەکەت یەک نەداوە پەلەمار سەکە پەلەمار داوە لە کاتی پەلەماردان ئەرکێکی سۆزی جەستەی واتە پەلەماری دایە و کاتە سنپاسایی و پارە سنپاسایە بەڵام ئەی ئەگەر هاتوو لە کاتی خۆت دەروونێن ئاگاداری لە ژێر فشارایت کەواتە هێرشەبەی دووسیەکەیت ئەگەڕێیتەوە کەواتە لە کاتی هێرشبردن وڵاتنە ئەو کاتە چی دەردێت ئیپینفرین و نۆرئیپینفرین هەمان کردارێنێ بەڵام من چییە بارێکی لە ناکاوە سنپاسایی پارا سنپاسایی بەڵام خۆت ئامادە کردووە بۆ هێرشبردن و هەڵاتن کەواتە ئێستا بۆن بە شێوەیەکی چییە لە کاتی هێرشبردن و هەڵاتنە جار وایە کە زۆر ناخت ئازار دەدا کە ئازار دا یەکسەر هۆرمۆنی چی دەردات ئیپینفرین و نۆرئیپینفرین ئەو کاتە تۆ ڕاکی بۆ ناو ئاگرەکە چەکەیت ئەگەڕێتەوە کەواتە خەستی گلوکۆز زیاد دەکات کە خەستی گلوکۆز زیادی کرد زۆر جارە بێت تۆی نەخۆشی شەکرا کە پێیەگەین تۆزێتتر ئایا ئەم بەشەی ترمانەیە پێوترێت چی چی بێت ئۆکسیژن زۆرە بێت کەواتە ناتوانم کە گلوکۆز بسوتێنێت تەماشاکەین ئایا توێکڵی ئەدرینالین توێکڵی ئەدرینالین چەند هۆرمۆن دەردا و ئەویش دوو هۆرمۆن دەردا بەڵام هۆرمۆنەکانی ئەو چۆنن ستیرۆیدین سێکە دوو هۆرمۆن دەردا بە ناوی چی چی تەماشاکەین ئەلدۆستیرۆن ئەلدۆستیرۆن و چیتر کۆرتیزۆڵ ئایا ئەم دوو هۆرمۆن هەرکی هۆرمۆنی چین هەردووکیان هۆرمۆنی ستیرۆیدین کاتە هۆرمۆنی ستیرۆیدین کاتێکی لە دوو هۆرمۆنە ستیرۆیدیەکان ئەمان هۆرمۆنی ستیرۆیدی ستیرۆیدی ئایا هۆرمۆنە ستیرۆیدیانە یەکێک لەم دوانە دەردانی لەلایەن چی ڕێک کرێت خوێنکاری ئازیز
ئەڵێ پلی پێشەوەی ژێرمێشکەڕژێنی سەو نەسا سڕینەوە ئەیبینە سەر وتر خوێنکاری ئازیزم ئەگەر پلی پێشەوەی ژێرمێشکەڕژێن مانە بێ دەرزەکەی پێش و باسمان کرد سەیری کرد ئەگەر هات و ئەمە دەمارەخانەی ژێلان و پلی پێشەوەی ژێرمێشکەڕژێن بن ئایا بەم شوێنە وتری چۆ بە ئەم شوێنە وتری چۆ دەمارەخانەی ژێر ئەمە دەمارەخانەی ژێر لانکە دەمارەخانەی ژێر لانک بەم بەشاڵێن پلی چۆ پلی پێشەوەی ژێر مێشکەڕژێن پلی پێشەوەی ژێر مێشکە ژێر مێشکەڕژێن سیکن پلی پێشەوەی ژێر مێشکەڕژێن دەردانی هۆرمۆنی ئەلدۆستیرۆن و کۆرتیزۆڵ دەردانی هۆرمۆنی ئەلدۆستیرۆن و کۆرتیزۆڵ سێم دوو هۆرمۆنەکەن خوێنکاری ئازیز کاتێ ئەگەر ئەم دوو هۆرمۆنە خەستیەکەیان لە خوێنا چی کرد کەمی کرد یەکسەر چێ وریابێتەوە دەمارەخانەی چێ ژێر لانک دەمارەخانەی ژێر لانک هۆرمۆنی ئارئێچ دەرەدات هۆرمۆنی چی دەرەدات ئارئێچ هۆرمۆنی ئارئێچ چی لێکات دەرەدات ئایا هۆرمۆنی ئارئێچ لە ڕێی تەوەری دەمارەخانەی دەردانیەوە دێ بۆ پلی پێشەوەی ژێر مێشکەڕژێن پلی پێشەوەی ژێر مێشکەڕژێن وریا کاتەوە بۆ دەردانی چی ACTH ACTH هانی کێدات هانی توێکڵی ئەدرینالین نەدات بۆ دەردانی هۆرمۆنی چی هانی توێکڵی ئەدرینالین نەدات بۆ دەردانی چێ هانی ئەلدۆستیرۆن و کۆرتیزۆڵ کەواتە لە کاتی کەمبوونە ئەگەر هات و ئەمان زیادیان کرد لە خوێنە ئەگەر هات و ئەم دوو هۆرمۆنە خەستیەکان لە خوێنە زیادی کرد واتە نیشانەکە پۆزیتیڤ بوو یەکسەر دەمارەخانەی ژێر لانک ئەوەستێ لە دەردانی هۆرمۆنی چی ئارێچ ئەو کاتە پلی پێشەوەی ژێر مێشکەڕژێن چ ئەوەستێ لە دەردانی هۆرمۆنی ACTH بەمەش توێکڵی ئەدرینالین ئەوەستێ لە دەردانی ئەو دوو هۆرمۆنە کەواتە خوێنکاری ئازیزم ئەگەر ACTH دەربدرێت ئەمان چیان لێ دێت دەردێت ACTH بوەستێت ئەوان چیان لێ دێت ئەوەستن کەواتە دەردانی کۆرتیزۆڵ و ئەلدۆستیرۆن ڕێک ئەخرێت لەلایەن هۆرمۆنی ACTH پلی پێشەوەی ژێر مێشکەڕژێن ACTH دەردرێت دەردێن ACTH وەستە ئەمان چیان لێ دێت ئەوەستن ئەم دوو هۆرمۆنە سەرەتا بە کۆرتیزۆڵ دەست پێکا بزانی کۆرتیزۆڵ ئیشی چییە کۆرتیزۆڵ تەماشا ئەکەین هانی وزە بۆ خانەکانی لەش چیەکا دابینەکا چۆن وزە بۆ خانەکانی لەش دابینەکا خوێنکاری ئازیزم گلوکۆز لەناو چێ دەرەکات لەناو پرۆتین گلوکۆز لە چی دەرەکات لەناو پرۆتین بەڵام هۆرمۆنەکانی سایری دەڕژێن گلوکۆز لەناو کاربۆهایدرات دەرەکەن بەڵام ئەم گلوکۆز لەناو چی دەرەکات بەمەش وزە بۆ خانەکانی لەش دابینەکات کەسێک وزەی کەمە کەسێکی لاوازە کەسێکە تاڵێت بخوا تاقەت هیچم نەماوە یەکسەر دکتۆر دەرزێکی چی بۆ بەسرێت کۆرتیزۆڵ بۆچی دەرزی کۆرتیزۆڵی بۆی وزەیەکی بۆ بگەڕێتەوە کەواتە ئیسە وزە بۆ خانەکانی لەش دابینەکە بە دەرکردنی گلوکۆز لەناو چی بەڵام سایر دەڕژێنەکان گلوکۆزیان لەناو چی دەرەکرد لەناو کاربۆهایدرات نەک چۆری بەڵام ئەم گلوکۆز لەناو چی دەرەکات لەناو چی لەناو چیا لەناو پرۆتینە بەڵام خوێنکاری ئازیزم هەردوو هۆرمۆنەکە ئەم و ئەویش سەر ئەلدۆستیرۆن و کۆرتیزۆڵ و ئیپینفرین و نۆرئیپینفرین لە کاتی ئەرکا کارەکەن لە کاتی ئەرک بەڵام ئەویان ئەرکو چییە هەرچیان لە کاتی ئەرکا کارەکەن بەڵام ئەم ئەرکو مەترسیە ئەم تەنها ئەرکە ئەرکەکەی چی ئەم ئەرکەکەی بەرەمێنانی وزێ لە گلوکۆزی ناو چی ناو پرۆتین ئایا کۆرتیزۆڵ ئیشی چییە بزانم کۆرتیزۆڵ چی ئیشێک ئەنجامەدات بە ئەلدۆستیرۆن ببورن ئەلدۆستیرۆن وا لە گورچیلاکە پارێزگاری بکە لە خەستی ئاو خوێ بۆچی نه بۆ ماوەیش کاتی چونکە بەڵام شەبداتی ئەمریت وەکارم ئەو زێ سەرفەکە ئەی چۆن ئێستا ئەلدۆستیرۆنیشی چییە وا لە گورچیلاکە پارێزگاری بکە لە خەستی ئاو چی ئاو خوێ چۆن پارێزگاری بکە لە ئاو واتە پەستانی خوێن و قەبارەکە چی لێکات چۆن گوڵەکانی من ئێستا کاتێک کە تۆ زەختت دابەزێ کاڵێن فشاری خوێنت دابەزیەوە تۆ چییە خۆیت کاتێک کە زەختت دابەزێ هەر خوێ فە لە خۆن ئەی چییە خۆن ماستایەکی سوێر چییە خۆن خەیارێکی سوێرە خۆن چی تر ترش باشترینێکی لە چارەسەرەکان باشترینیان چرشە تەماشاکەین ئێستا ئەگەر ئەلدۆستیرۆن ئەگەر پەستانی خوێن دابەزێت ئەڵێ گورچی لە چی بکە ناو خوێنەوە خوێ کەواتە بۆی پەستانی خوێن چی بکات پەستانی خوێن چی بێت بەرزەکاتەوە بەرز دەکاتەوە بەچی وا لە گوشیلە ئاگادار دەکاتەوە کە چی کاتە ناو خوێنەوە خوێ بکاتە ناو خوێنەوە ئەی ئەگەر هاتوو قەباری خوێن دابەزی ئەو کاتە لە گوشیلە ئاگادار بەرەو چی کە ناو خوێنەوە ئاو چۆن ئاو کە ناو خوێنەوە سێیەکەین ئەگەر بیرت بێتەوە خوێن لە ستا پەنجا پێنجی چییە پلازمایە ئەم پلازمایە لە ستا چەنی ئاوە نەوەت کەواتە ئیسا قەبارەی خوێن چی دەکات قەبارەی خوێن زیاد دەکات چۆن قەبارەی خوێن زیاد دەکات کەواتە ئێستا
ئەڵ دۆسرۆن بە گوچی لاڵێت چی بکە ناوخێنەوە ئەوە بکە ناوخێنەوە بۆی قەواری خوێن چی بکات زیاد کات کەواتە ئەڵ دۆسرۆن کاتی تووشی خوێن بەربوونیەکە بین کاتی تووشی بەتایبەتی لە ئافتا کەوتنە سەر خوێن کەواتە قەواری خوێن چی لێدێت کەمەکات کەواتە قەواری خوێن کەمی کرد چێ ئەڵ دۆسرۆن ئیشەکات ئەڵ دۆسرۆن هانی بەرزکردنەی قەواری خوێنەدات چێ قەواری خوێن زیاد دەکات هۆرمۆنی ئەڵ دۆسرۆن چی وریاکاتەوە گورچی لا چی بکە ناوخوێنەوە ئاو ئەگەر هاتوو پەستانی خوێنداوبەزی ئاگاداری گوچی لا کاتەوە کە خوێ بکاتە ناو چیەوە خوێ بکاتە ناو خوێنەوە ئەمە زانیمان کەواتە ئیمساڵ هاتبوو لە تاخینەوە خوێن کاری ئازیز هاتبوو لە تاخینەوە پرسیارێک هاتبووە وتوی لە کاتی ئەرک و مەترسی ئەوە ئەی ئەرک هەردووکیان ئەمیش ئەویش بەڵام ئەگەر وتوی لە کاتی ئەرکە هەر چواران چۆنن هەر چواران ئیشەکەن ڕاستە بەڵام ئەگەر وتی ئەرک و مەترسی بەزەوە مثالات بۆ خولی یەکەم بەڵام ئەگەر هات وتی بەز ئەرک کاتە چیە کۆرتیزۆڵ و ئەڵدۆسترۆن لە کاتی چیا کارەکەن لە کاتی ئەرکە کارەکەن مامۆستا گرفتەیە ئۆکەی ئینشاڵڵا خێری پێوە بێت تەماشا کەین ئێستا ئەگەر ئایا هەر چوارن لە کاتی ئەرکە ئیشەکەن ئەگەر وتی ئەرک و مەترسی ئیپینفین فەرموو لە کاتی چیەکات لە کاتی قەلەقیا کام لە مۆرمۆنانە دەردرێت گوڵەکان لە کاتێکی ئەرک و مەترسی لە کاتی ترسە ئەوێ چێ دەردرێت ئەرک و مەترسی ئیپینفرین و نۆرپینفرین لە کاتی ئەرک و مەترسیە بەڵام کۆرتیزۆڵ لە کاتی ئەرک و مەترسی هەر چواران دەردرێن بەڵام کامیان زیاتر دەردرێن ئەم دوانە بەڵام لە کاتی چیە هێرشبردن و چیە هەڵاتن کاتەمان چیە هێرشبردن و چیە هێرشبردن و هەڵاتنە ئەمەیان هێرشبردن یان چی هەڵ هاتن کاتە لە کاتی هێرشبردن و هەڵاتنا چی دەردرێت تەماشاکەین ئیپینفرین و نۆرپ بەڵام ئەگەر وتی لە کاتی ئەرکە ئیمساڵ هاتووە وتوی لە کاتی ئەرک و مەترسیە ئیپینفرین و نۆرپینفرین ئیپینفرین و ئەڵدۆسترۆن یەکێک لە بژاردنەکان نۆرپینفرین و کۆرتیزۆڵ هاتووە وتوی کۆرتیزۆڵ و ئەڵدۆسترۆن کامی بێستر بوو وەڵامەکان ئاتوێ کاتە ئەدریناڵین نۆرەدریناڵین واتە چیە واتە ئیپینفرین نۆرەپینفرین لە کاتی چیە بەڵام ئایا هەر چواران لە کاتی ئەرکە ئیشەکەن لێ تێک نەچێ لە تاخینەوە هەر چواران لە کاتی ئەرکە ئیشەکەن بەڵام لێشی تێک نەچێ ئێستا تاکە شوێنی هۆرمۆنی ستروئیدی چی بەرەمێنێت پیپتیدی کاتە شوێنی پیپتیدی هۆرمۆنەکان لێکتر جیاوازن دێنە سەر ڕژێنەکانی چی ڕژێنەکانی زاوزێ خوێنکاری ئازیزم ڕژێنەکانی زاوزێ ئەگەر ئاگا لە من بێت زیاتر قسەکردنە بەڵام تۆ ئاگا لە من بێشتێکی زۆر زۆر باشەکەیت بزانین ڕژێنەکانی زاوزێ چین ئەگەر ئاگایەکت لە من بێت سیکرد ڕژێنەکانی زاوزێ لەمێیە ڕژێنەکانی زاوزێ چەنن سێن ڕژێنەکانی زاوزێ هێلکەدانە مناڵدانە لەگەڵ شیرە ڕژێنەکان ئێستا ڕژێنەکانی زاوزێ لەمێ کۆندامی زاوزێ چەندانن بەڵام لە نێرەیە تەنە گونەکانە کەواتە لە نێرەیە یەک بەشە بەڵام لەمێیە چەند بەشە لێ تێک نەچێ سێ بەشە تەماشاکەین چۆن سێ بەشە ئێستا کێنە کاتێک کە باسی ڕژێنێک کەین باسی ڕژێنەکانی زاوزێکەین ئاگا لە منە خوێنکاری ئازیزم کاتێک کە باسی ڕژێنەکانی زاوزێکەین ئەڵێن ڕژێنەکانی زاوزێ ئەتوانن گەمیت بەرهەم بێنن واتە تۆ هێلکە بەرهەم بێنن کۆشی بکەنەوە ئەوەکو فرمانی سەرەکی و ئەتوانن تخمە هۆرمۆنیش دەربدەن وەکو فرمانی چی وەکو فرمانی لاوەکی کەواتە فرمانی لاوەکییانێ و فرمانی چیشانێ خوێنکاری ئازیزم کاتێ ڕەگەزی نێرەگات یاخود ڕەگەزی مێ ئەگاتە تەمەنی پێگەیشتن واتە ئەو تەمەنەی کە گەمیتەکان بەرهەم دێت واتە تۆ و هێلکە تخمە هۆرمۆنەکان شیەکرێن دەردرێن ئێستا کێنە بەڵام ئەمە تەمەنی چی پێڵێن تەمەنی پێگەیشتن بەڵام ئەگەر بە کورت و پوختی باسی کەین ئەگەر ئاگار لە من بێ شتێکی زۆر باشەکەیت ئاگار لە من بێت خوێنکاری ئازیزم کاتێک کە باسی هەر ئەندامێک کەین ئایا نێرە کۆندامی زاوزێ یان نیە کۆندامی زاوزێ ئەبێت تۆ بڵێی فرمانێکی سەرەکی هەیە لەگەڵ فرمانێکی سەرەتایی ئەتوانم بڵێم فرمانێکی بنچینەی واتە سەرەکی لەگەڵ فرمانێکی سەرەتایی واتە چی لاوەکی خوێنکاری ئازیزم مێ کۆندامی زاوزێ لە چەند بەش پێکاتوە دوو هێلکەدان سێکەین مناڵدان شیرە ڕژێنەکان دوو شیرە ڕژێن لە چەند بەش پێکاتوە سێ بەش دوو فرمانیە فرمانی سەرەکی واتە بنچینەی وەکو چی کارەکات وەک تخمە ڕژێن وەکو چی کارەکات تخمە ڕژێن کارەکات بۆ سێشت کەواتە سێ فرمانی هەیە لە چیە لە فرمانی سەرەکیە فرمانی یەکەمی هانی بەرەمێنانی چیەکات هێلکە بەرەمێنێت و کۆیەکاتەوە
كواتا جميد واتا فرماني برميناني الكوتشيا كوكرنو دو اگر هاتو بيتين روبدات اگر هاتو بيتين روبدات لجوغي فالو يلكي بيتراو چي بو ناو پوشي من الله لناو پوشي من الله دا چاقيد گشه دكات لقونا كاني سپريا پرا اسيند ابيتا چي كورپلا كواتا فرماني برميناني كورپلا اما فرماني چنمتو دومي فرمانی سیمی اگر هاتو کورپل لدایک بو او کاتا شیر برامینید دایک شیر برامینید با پیدانی چی؟ کاتا چند فرمانی سرکی ها؟ فرمان سرکی کانی سیان یکم هاین چی کات برامینانی گمید واتا هیلکو کوکرنویا دوم ایچی چی ها؟ اگر هاتو پیتین رو دال لجوگی فالو بیلکی پیتا گوازتو با ناو پوشی منالدان لناو پوشی منالدان دا چاقید گشه دکاو پره دستینه لقو ناکای سپره بده چی کورپلا کواتا میه کنده میزاوزی اتوانی کورپلا بره بینید کواتا منالدان اتوانی کورپلا برهم بینید یلکه دانج اتوانی هلکه برهم بینید کواتا ایسا فرمانی سیمی شیر ارژینکان شیر ارژینکان دوائی منال بون اتوان چی برهم بین شیر کواتا برمینانی هلکه برمینانی کورپلا برمینانی شیر چند شد برهم بینید سیشت برا میند ایا فرمانی لاوکی واته سرطایی وکو تخمه هورمون کارکات چی دردد؟ تخمه هورمون او تخمه هورمونانه ستیرویدین واته تخمه هورمون کنی چین؟ ستیرویدین دو تخمه هورمون دردد بنای استروژین استروژین و پروژسترون استروژین سه فرمانیه استروژین خوی سه فرمانیه وکو کتیبه کل بندی چه شبه بسه کات فرمانی یکمی استروژین یکم فرمانی هانی برمینانی چیه داد؟ هانی برمینانی الکه داد باوکاری هورمونی FSH LH کاتا چی هانی برمینانی الکه داد؟ که استروژین باوکاری FSH و LH واتا هورمونی اندری چی کلدان و هورمونی اندری تنی زرد کاتا یکم فرمانی هورمونی استروژین چیه؟ هانی برمینانی الکه داد باوکاری LH و FSH فرمانی دومی هانی دزودا بشبونی خانکانی ناوپوشی منالدان داد بمیج استوری ناوپوشی منالدان چیه کرد؟ زیاده کرد ایسا استروژین اتوانی هانی دزودا بشبونی خانکانی ناوپوشی منالدان داد لقوناقی که اکل بندی ششای خوینی پیوتی قوناقی چی کلدانه فرمانی سیمی هانی درکوتن او ورمونه هانی درکوتنی تخمه صفت دومیکانی رگزی می داد هانی درکوتنی تخمه صفت دومیکانی رگزی چی داد؟ می تخمه صفت دومیکانی رگزی می یکم برمینانی الکا کاتی الکا میگشت تمنیت پیگشتن او کاتی الکا برمینه یکم تخمه صفت دومیکی برمینانی چیه؟ الکا دومیان کوت نسر خوین کاتی افتتگا که دی چی؟ کوت نسر خوین سیم گوربونی سینگ ممسی ممکا کواتا توانه شی برم بینید کواتا لدوائی تمانی پیگشت نگر هاتو سخپر بیو دوائی سخپری کواتا برمینانی شیر گوربونی سینگ و برمینانی شیر و ای توانه چی بکات؟ ای توانه فراوان حوزی فراوان بیو شوی چی ورگرید؟ شوکه یلکی ورگرید کواتا حوزی فراوان بیو شوی چی او؟ یلکی ورگرید بوی کورپلا بتوانه با آسانی پیاد چی بید؟ کواتا شوکه گره بو شوی یلکی کواتا چند دیارده؟ چوار تخمه صفت دومیکانی یکم برمینانی الکا کوت نصر خوین گوربونی سینگ با تممک کوت برمینانی شیر و شوی حوزه گوره با شوی الکی بوی بد بلکاتی منال بنا با آسانی کورپلی پیاتی بیت تیه پرد هورمونی پروژسترون معنی هورمونی پروژسترون که دوم تخمه هورمونه ایشی چیه پروژسترون؟ هانی کوکردنوی خوراک کوکردنوی خوراک و شلکان داد بمش استوری ناپوشی منالدان گشت دکاو استوره بید استوری ناپوشی منالدان چی لیدید؟ آمدکاری اکاد با سکپری کچاو ران کریاو آمدکاری که با چی؟ کواتا آیا پروژسترون استروژین هر دوشان استوری ناپوشی منالدان زیاده کن؟ هر دوشان بلام اما به تو چی؟ کوکنوی خوراک و شلکن استوری ناپوشی منالدان گشت دکاد کواتا استوری ناپوشی منالدان چی لیدید؟ زیاده کن پروژسترون استروژین پروژسترون استروژین به هر دوشان پیکاو ناوپوشی منالدان آماده کن با سپریک کچال ران کراو کواتا ای اتوان اف چمپی گو کار کن؟ کواتا دو چمپی گو کار کن با سپریک کچیه چال ران کراو خوین کاری عزیزم تماشا کن بله استروژین با استوریکا زیادت پروژسترون چکن پروژسترون لبن دیشه شای خیرین چهار دار روژی شکن بله هم استروژین هم روژ استوری ناوپوشی منالدان زیاده کد کواتا پروژسترون بیست ساکن اصاعتو شدو بسر وزاریم اگر ها تو بلین بزنی نیره کواندامی زاوزی چی اگریت ها تنها گونه کن دو گونه اگریت ها گوله کنم نیره کواندامی زاوزی امیش فرمانی سرکی ها نگل فرمانی چیه؟ سرطایی واتا فرمانی بنچینه یعنی سرکی فرمانی بنچینه چیه؟ فرمانی بنچینه یکم فرمانی بنچینه کنی سیانن امیش چی گوله کنم برمینانی گمیت کوکردویان گمیت چیه کد؟
جمید برهمینه تو کویش کاتون کبک او کاتا بیک فرما حساب کرد فرمانی کوکرنوی جمید برهمینانی جمید تو کوکرنوان کاتیا گات منی پیگشتن انجا جمید کان ما بس تو اگینت بمی کندامی زاوزه گندی تو کان بمی کندامی زاوزه بکرداری جود بون کاتا تو این تو کان گنی بمی کندامی زاوزه کاتا دو فرمانی سرکیه کاتا ایسه می کندامی زاوزه نیر کندامی زاوزه ببورن کواته فرمانی برمینانی تو کوکرنوان گیانی تو کن و میکوندامی زاوزه لکاتی جدون چند فرمانیه؟ دو بلا میکوندامی زاوزه چنیه بو؟ سه فرمان سرکیگی چند بو؟ سه بو ایسا هورمون اک معنی پیوتری هورمونی تستوسترون کواته فرمانی چی؟ فرمانی سرطایی یا خود چی؟ لاوکی وقت تخمه هورمون وقت تخمه هورمون کارکات بو دردانی چی؟ تخمه هورمون استیرویدی اندروژین کن تخمه چی داره داد؟ تخمه هورمون استیرویدی اندروژین کن تستوسترون به شکل چیه؟ به شکل اندروژین کن کواته ایسا تخمه هورمون استیرویدی چی داره داد؟ اندروژین تستوسترونش به شکل چیه؟ اندروژین کن بزن این هورمون تستوسترون چند فرمانیه؟ یکم فرمانی اگر لم خصه بکوا یکم گل کنم فرم هانی برمینانی تو داد هانی برمینانی چی داد؟ هانی برمینانی چی داد؟ به هاوکاری FSH به هندانی LH نک با اوکاری هر دوکان گل کنم استا هانی برمینانی چی داد؟ هانی برمینانی تو داد به اوکاری FSH به هندانی LH نک بلند با اوکاری هر دوکان که آتا ایسا تستوسترون هانی برمینانی تو داد با اوکاری که؟ FSH به هندانی LH که آتا FSH که نیتره ها اوکاری و هندان جاستره تماشا کن لیره فرمانی دومی تستوسترون چیه؟ تخمه سفید دومکان لرگه زینر چی لکات؟ رگه خد تخمه سفید دومکانی رگه زینر چین؟ تخمه سفید دومکانی رگه زینر یکم صفت که رگه زینر بینید تو برمینید یکم شد چی برمینید؟ تو برمینید اینجا که دنگی چی لدید؟ که آتا و کسی که گنجا کسی تمانی پیگشنو دنگی چی لدید؟ گره بید اگاره دل چونی اله باشم که آتا دنگی چی لدید؟ دنگی گاره که دنگی گاره آه چی کردنه لی دنگی رو داد؟ دنگی توشی گرانکاری بید آه دنگی گاره؟ بله که آده دنگ کشکانی هی پیوندی به دنگ کشکانی دنگ کانی هنه گارد اینجا چی هن لیدید؟ اینجا در کوتنی مول سلش که آتا مول سلش هن درکه هید؟ که آتا مول سلش هن درکه سینیان چی لیدید؟ سینیان فراوان بید تماشا که این فراوان بونی چی؟ فراوان بونی سن و گوره بونی چی؟ لوت که آتا لوت چیان چی لیدید؟ گوره بید که آتا ایسا نیره کندامی زازیر که آتا گاید تمانی پیگشتن به لوتی گوره بید اگنه رسن نیه آیا سودی تخمه سفید دومکانی چیه؟ تخمه سفید دومکانی نیرومی سودی هم چیه؟ لشون خودتو نه؟ آیا تخمه سفید دومکان با چی؟ مول سر دمو چایی داره که تو دنگی گره بید تو لوتی گوره بید؟ کواته با سرنج راکیشانی رگزی برام بر کواته اگر کرگ لوتی گوره بید سرنج راکیش بلکس کواته با سرنج راکیشان و چی دریش؟ که برکیه لبدا سینانی و کسی که هنید گل کنم دو کس هنه کسی با دست بینی که آتا که برکیه کن لسری که آتا سودی سودی چی ها؟ سودی برمینانی چی؟ اوکی؟ تزمین لکه سودی نیو که آتا کس را نکشید که آتا سوده که چی ها؟ که آتا با چی ها؟ با سرنج راکشانی رگزی برانبر می با نیرو می رجبو مید تو ما شاید سیر که لهم آجدلکان لهم آجدلکان لسیستمی بایولوجی ها وکو لسیستمی بایودیورسی ها همو آجدلکان نیر جوانتره همو ارزلکان واحد دان راه خواهی گوروا درستی کرو نیر جوانتر بیلا چی؟ لمی هرگیز نبو لیج اشتیکا ارزلک پانی که می جوانتر بیلا نیر سی تاوز که اوی که کل فشکاتو نیر که او ناش نبو رکا می که تماشا اگه کلاشیر بو خوزیما مرش بو ناش نیو تماشا اگه سرکی قلی نیر چون جوانو سرکی او جوانو کواتا همو ارزلک نه نه همو ارزلک خواهی گوروا درستی کردو نیر که به جوانتر بیلا بداخو بداخو داری بود نکن کاتا ایساکینا تخمه سفید دومکانی رگزی نیرو میه بو چیه بو سران راکشان و کیه برکه هیچ آشل اکپانیه لسیستم این بایو دایورسیتی ها میه که جوان تر بیه نیمانه بو بو برو بیش شتیوه مانیه لم رو بیشتا با همان شو بیه نیره که جوان تر بیه نیمانه ایمیه اقوامی شکات کارت بالانسی کن لهمو سیستمی به دایورسی اتو سی تاوس که سی تاوس بو قاضی آن نیره کی میکی بو نشری نیه سی کی لا سی کی لهمو آجلا کن و امن سیستم به دایورسی این لطیا بدایل بردم
مجبورم لێرە من جوانی بەڵام لە سیستەمی دایڤێرسیە دڵنیا بە نیە جوانترە دێنێ سەر بەشێکی تر چیە وەکەم ئاتا ئەمێ سەیکە ئێمە نامانێت بابەتێک بژێنین بابەتێک کە زانستی بێت گوڵەکانم بابەتی خەوبینین خەوبینی کەشەوان خەوبینینە ئەوەش بە بەرمێنانی یەکە ئاماژە پێکرێت کەواتە گوڵەکەم ئایا لە تەمەنی پێگەیشتنە یەکێت تخمە سوێ دۆمیەکانی یەکسەر کەوتنە سەر خوێن ڕوودات کە کەوتنە سەر خوێن بە سفری دۆمی دامرێت چی قسەکەم بۆ گواسای جۆم دێتە دێ ئۆکەی تۆ نۆ ساڵێت هینکەن نا ئەو بە تخمە بە ئەگەر بڵێن تخمە سفێ دۆمیەکان ئایا بەرەمێنانیەکە بە تخمە سفێ دۆمی دامرێت بەرەمێنانیەکە تخمە سفێ دۆمیەکانش دامرێت گەیشتۆ تەمەنی چی گەیشتۆتە تەمەنی چی پێگەیشتن دێنە سەر بەشێکی تر بەناوی چی چیە باوتەکە وەسێنی ئاگا لە من بێت خوێنکاری ئازیزم ئاگا لە من بێت بزانین پانکریاس چیە و فرمانی چیە پانکریاس ئەندامێکە لە تەواوکارە چیە لە تەواوکاری ئەندام ئایا پانکریاس ئاگا لە من بێت کاکەم پانکریاس ئەکەیت بێن ڕیخۆڵەکانەوە کاتەک لە کام کە لێنایە کاتە گەیشتە من پانکریاس بێت پانکریاس خوێنکاری ئازیزم ئەگەر ئەمە شێوەی پانکریاس بێت ئایا پانکریاس شێوەکەی کە مێتا ڕادەیەکی زۆر لە گڵا کات ئایا پانکریاس چەند زۆر ڕژێنی تیایە تەماشاکەین هەم ڕژێنی جۆگەداری تیا هەم چیش کەواتە بەڵام پانکریاس بە زۆری کامیانە تەماشای پانکریاس کە ئاگا لە من بێت پانکریاس بە زۆری کام زۆر ڕژێنی تیایە کەواتە ئەگەر ئەمە پانکریاس بێت ئەچەنە نەوێنەکانیش بۆ دەرکەوتنی تی لاوەیە کەواتە پانکریاس بە زۆری کام زۆر ڕژێنی تیایە پانکریاس ڕژێنی چیە ڕژێنی جۆگەدار ڕژێنی جۆگەدار بە زۆری کام ڕژێنی تیایە ڕژێنی جۆگەدار ڕژێنی جۆگەداری تیایە کە فرمانی دەردانی ئاوگەکانی هەرسە ئاوگەکانی چی هەرس ئایا لەناو پانکریاسا خانەی تایبەتمەند هەیە کاتە خانەی تایبەتمەندمان هەیە پیانە وتوێت دورگەی لەنگرهانزی سەر پانکریاس ئەوە کاتە بەمانە وتوێت دورگە ئەمانە هەمووی دورگەن کاتە پێ وتوێت دورگەی لەنگرهانز دورگەی لەنگرهانز ئایا دورگەی لەنگرهانز بە خێزانی کوێرە ڕژێن دەهێنرێت کەواتە دورگەی لەنگرهانز کوێرە ڕژێنە دورگەی لەنگرهانز چیە کوێرە ڕژێنە دورگەی لەنگرهانز دوو جۆر خانەی تیایە هەنێکیان خانەکانیان کاڵە هەنێکیان خانەکانیان چۆنە تێرە ئەگەر خانەکە تێر بوو هۆڕبۆنی چی بەرەمێنێت کەواتە خانەی چیە خانەی تێر هۆڕمۆنی چی بەرەمێنێت هۆڕمۆنی ئەنسۆلین ئەی خانەی کاڵ کەواتە خانەی کاڵ هۆڕمۆنی چی بەرەمێنێت هۆڕمۆنی گلوکاگۆن کەواتە خانەی کاڵ ئیشمانەیە کە هۆرمۆنێک بەرەمێنێت پێوت خانەی چی خانەی کاڵ خانەی کاڵ کام هۆرمۆن بەرەمێنێت هۆرمۆنی گلوکاگۆن گلوکاگۆنێ کەواتە ئیستاکێنە خوێنکاری ئازیزم ئێستا لەناو پانکریاسە هەم کوێرە ڕژێن هەیە هەم ڕژێنی چیش هەیە جۆگەدار بەڵام بە زۆری کامیان هەن بەڵام فرمانە سەرەکیەکەی زیاتر وەکو چی کارەکات وەکو کوێرە ڕژێن ئەم دوو هۆرمۆنە کە هۆرمۆنی ئەنسۆلین و گلوکاگۆنە هەردووشیان کارەکەن بۆ ڕێخستنی خەستی شەکری گلوکۆز لە چیە ئەگەر خوێن هەبێت سێکە خوێنکاری ئازیزم ئەمە خوێن لەم بینەیە بێت خوێن چۆن دەرزەکانی پێشوش باسمان کرد ئەگەر خوێن هەبێت لەگەڵ جگەرە جگەر ئەگەر شێوەکەی بم شێوازە بکەم جگەر کەواتە گلوکۆزی خەزمکراو لە کوێیە خەزم بووە لە جگەر تەماشاکەین بە شێوەی چی خەزمش بووە بە شێوەی گلایکۆجین کەواتە هۆرمۆنی گلوکاگۆن هۆرمۆنی گلوکاگۆن هانی گواستنەوەی شەکری گلوکۆزدا لە چۆ بۆ شۆ تەماشاکەین لە جگەرەوە بۆچی کەواتە هۆرمۆنی گلوکاگۆن هۆرمۆنی گلوکاگۆن خەستی گلوکۆز دەخوێنا چی لێکات
گلوکاگون گلوکاگون خاصی گلوکوز خوینا چی لیکات زیاده کا بلام هورمونی چی هورمونی انسولین اگر خانکان لیش معنی بیت خانی لیش کواتو کو ماسولکا ماسولکی کی گلو خانانی کبره کی زور وزه بکارینت ماسولکا خانکان کواته ام هانی چی داد هانی گواسنوی شکری گلوکوز دل چو بوچو کواته هورمونی انسولین هانی گواسنوی شکری گلوکوز دل چو بوچو لخوینه بو اسک کواته ایستاکین اگر همان بیت نه خلامی سوز کو ها کواته ایستای همان بیت سیکن خوین کاری عزیز سی شش سوزی تیلی بلا هم سوزی بو نانوسید ایش بخوی مرد تماشا کن است هورمون سیر کن هورمونی چی داره داد کواته است چی هنی گواسته شکری گلوکوز داره لچو بچو کواته شکری گلوکوز لزگر بچو بخوین بلا اما لچو بچو لخوین او بچی تماشا کن کواته ای گواسته بو محصول که خانه کن چی هن گوازه تو انسولین کواته است که هر دوکان خاصی گلوکوز لخوین هاش پیکوشی کن رکی کن هر کامو کوریک خوین کاری عزیزم هر کامو کوریک توشی دردانی انسولین بیتو تصویر کشی کرد اوکی هر کامو کوریک توشی دردانی چی بیتو انسولین بیتو دبی تو چی نخواشی شکره انسولین یعنی گلوکاگون هر کامو کوریک اگر لمن بیتو زی موضوع کد سالانه لیدی تو هر کامو کوریک توشی دردانی انسولین بیتو نه گلوکاگون پس تنها چه انسولین هر کامو کوریک توشی دردانی انسولین بیتو نخواشی شکره چند جور شکره میوه عامتا پنج بلام مکو کتاب باسی دوانی کردو بلام مکو زانستیانیم پین زور شکرمانه خوین کاری عزیزم اگر لمن بیت جوری یکم لزر آوکانم تیب گلی پر آتو این سال گرنگی پین دایم سال جوری دوات بو اگر لمن بیت نخوشی شکری جوری یک واتا تایپ یک تیک چونه لبرگری کندام لخوی برگری نخوشی کن تیک چونه لچه لبرگری کندام لخوی برگری نخوشی کن لبن دیسی خوینیم لو کاتی که هر چی برگه کندام با سر خانی تیر واتا خانی تیر که بفرمانی برمینا نیچیه لحواشی واتا لسر خود چیان لیکد تیکی آنش کنی که خانی تیر نما که واتا ایتر برمینا نی انسولین چی لیدید که واتا برمینا نی انسولین کم بیتو که برمینا نی انسولین کم با خاصی گلوکوز دخینا چیه بید که بیتو های نخوشی شکری جوری یک لطمانی چی ها داد گنجیتی ایستاکین نخوشی شکری جوری یک نخوشی شکری جوری یک تیک تون یکا لبرگی کندم لخوی برگری نخوشی کن لنجام یرشی برگی کندم بسر خانه تیر که فرمانی برمینانی انسولین لسه خود چیان لیکد؟ بمش برمینانی انسولین چی لیدد؟ انسولین کم بیتوا یستا که نه او کاتا گلوکوز لخوینا چی لیدد؟ ابیتوا نخوشی شکری جوری یک وکانم لطمانی چی آرادت؟ لتمانی گنجیتی آر وداد آیا نشانکانی نخوشی شکری جوریه که قصه بندکه که لسرتاوه آیا لبندی سیه آیا نشانکانی چیه؟ لبندی سیه نباسی نشانکان آیا زور؟ کواته یکمیان چیه؟ یکمیان زور میز کردن کواته کارکات سرگرچی ری؟ کواته اگر کسا که زور آخواه پیلا نشانه کلاسیک زور آخواه زور میزه کات کواته برسی بون کواته زور نانخواه و زور فریدات دروه ای کیشی دا بازید؟ اگه سی خشتقی بندی سی که زور با آسانی بسی کات حالا نم پنجاشتی کیو ایه؟ اگر بندی سی سی که این بندی سی لطیق تونی که بسی کات؟ کاتل زور میزی کردن کم بونوی کیش مندوبون تیق تونی چیش دو داد؟ کاتل مندوبون رو داد؟ لگل تیق تونی چی رو داد؟ تیق تونی بیرو چی؟ کاتل تیق تونی بیروش رو داد؟ دن کم اگات واسم بایرکم چران سی کسی واره که از دنکان اوکی کاته به توی تیک تونی بیروش کاته به توی تیک تونی بیروش کاته ایسا که نه زور میز کردن تونیتی کاته کس که زور می آو خواهد بردامش می زکت زور تونیتی ای کشی کم به تو کاته لگشی شواسته و کسانی نخوش شکلی جوری یکیانی لگشی شواسته نتا منی گنزیتی ها اینجا گو بکنم اگه تلاجی مندوبون تیک تونی چی بیروش کسانه نحسن که لطمانی مناله نخوش شکلی بیت کیه؟ ها اوری که لطمانی مناله نخوش شکلی ایتی کیتر؟ پرزه اکی تمانی چنه که؟ استگاری بس هر لمناله
چنه کتمنی کاته 5 ساله لیک کاته ما شکری جوری چنه جوری یک ا چون چارسه دکات دکتور دو مرجمانه یان اوه درزی انسولین لیدیت یان اوه او در او خانه کا او خانه تیرانی کتیک شکانه بی بوچ پین با رگای چی با رگای نشترگری چون با رگای نشترگری خوین کاری از زیاتر ما لبنی ده بس یک زیاتر اسم او خانه نه درکم او خانه نه لا خانه تیر درک او خانه نه کماو چون خانه کبینه دریکم لا پانکریاس که خانه تیرن ای کما ناو چیوا ای کما ناو گوانی مانگا یان خود براس لناو گوانی برازا هلا سی بچی که ام خانه نه جمعره دوباره زیاده کاتوا که زیادی که انجا لناو گوانی براز که دریکم دوباره کمو ناو چی ای کمو ناو پانکریاسی کسکه کواتا چاندنی خانه کانی تایبت من دی درگی لنگراز سر پانکریاس جوری شکلی جوری یک بماوی نیه جوری دو بماوی که سپی اگه که آتا چهار سری خوش شکلی جوری یک چیه یا نه دزی انسولینی لیدری دیان چاندنی خانه تایبت مندکانی درگی لنگراز سر پانکریاسا بله نه خیر ای بردام درجه که لیبری تاو کو امریت چه نکی ماوی نه والا ترده موضوعم بخات من بخی چه که چند دقیقه کات کردی؟ نه اولش دقیقه تر 45 دقیقه. اما 20 دقیقه تر. ده پا چارک. اما نه کی بله در زیاد. چون نه لوراسی در زم. در خاله روشن سیانم ماو. از ور داویلی، از داویلی بودن کم. داویلی بودن تن لیکم. ولی که نخوش شکری جوری دو، نخوشی شکری جوری دو. اگر نخوشی که یلم. اوکی نخواشی شکری جوری دو تکتونی که با ماویه لصفتی آلوس تکتونی که چیه؟ اوه تکتونی برگی کن تکتونی که با ماویه لصفتی آلوس صفتی آلوس با صفتانه دوتیه که دکو نجیر کاریگری جنگ بایلک نک بایلکان جنگ جنگ بایلکان جنگ وکو چی؟ یعنی من جنگ لپیشیان بایلکان جنگ یعنی من پیچوانه که تو کامی لپیشتره جینگا اگلم نه اگلم بیر جینگا و کچی یکم شد جینگا سستی یکم شد لچی های جینگا سستی تمالی و شوازی جیان سستی و اتا کسا که کم جولید تمالا سستی تمالی ابه قلوی و هر وحا چی تریش شوازی جیان و اتا شدینی زور قواد و اتا کسی که شوازی جیانی و اتا کسی که دولمنم پیوتر شکری دولمنیش شاشینی زور خواهد و هر وقت چی تریشه قلایو با سالاتون لسرو چه نکوا؟ لسرو چل ساله ها که وقت ایا با ماها کاریگری هی لسری؟ به همه شو با ماهاش که وقت جینگا اینجا چه؟ بایا لکن که وقت که اونشیر کاریگری دوچان ها اگن پی گوه کنم که وقت ایساکینا چند دوانمانه؟ که وقت صفت یکی با ماه تکتون یکی با ماهوی لصفتی آلاز دکه تجیر کاریگری جینگا جینگا سستی قلوی شوازی جیان بس آلاتون سرو چل سال بایلکان با ماو آیا نخوشی شکری جوری دو نشانکانی چین یکم نشانکانی نشانه کلاسیک واتا نشانه کی کلاسیک کسا که زور آو خواد واتا زور تو نیه بید و زور چیه کد میزه کد بمش گوشت لکانی چی لید گوشت لکانی حالا آو سنجا چیان لیده وش کبنو برگی اون که آو کرده نکد که واتا گوشت لکانی چی لیده وش که بیتو آیا گوشت لوش که بیتو که آتا کس کس زور آو خواد زور برستی زور زور میسکات گوشت لی چی لیدید وش که بیتو که آتا هورمونی ای دی اس لکار کرد هورمونی ای دی اس که دژ میسترین دژ میسکرد نه یکی تیل نشانه کنی چیه تیکتونی لروی شیوانی ترشیتی و تفتیتی خوین کاری عزیزم ترشیتی ما بسی کندام یرسا تفتیتی ما بسی خوین خوین تفتا کندام یرس ترشا که آتا بیتو اگر شیرینی تیب که آر شیوانن رو داد و آتا کسی اگر شکری بیت کسی اگر نخوش شکری بید بونی چی لیدید اگر ایسا دایک تانیان باوک تانیان که شکری ایتی بونی که بونی سی ایکی لیده پیگشتی بید ها سی ایکی پیگشتو بونی که لیده سی وزردکان ریک به همان همان شوان همان بونی هن لیدید که واتا ایسا درکوید ای نشانکانی تری چیه نشانکانی تری ای کسا که توسی یلنزدانه بید چون توسی یلنزدانه بید او نه خاصی گلوکوز دخوین از زیاد دک بید بون مثل تو کامال شیرنی بخواه شیرنی خست انجا بله وارن گوشت و چوری بخور یک سر چیه دی؟ یلن جا دی که آتا کس کد او نخستی گلوکوز زیاده کد یلن جا داد یکی یلن شانکانی این چیه بید؟ هنه اصلا این خیره بوی اکسین بید و گلوکوز چیب کد بسو تینه درخت شینه
کاتا نازدانی تونه خیرایه آیا ای بی توی پشوکایی دلم کم که ناز خیرایه پشوکایی دل ای بی توی نور دمار کاتا بی توی نور دمار کات جانزار زختش لیه ده کاتا نور دمارشی بود روسته بیت کاتا یکی تل نشانه کانی ای بی توی چی اگر یه بابورانو مرد نیش کاتا ای بیت ای تو ربون رو دلم دیار دیا تو ربون شی لگلا کاتا و کسی شکریتی زیاد تارادی کی زور چیه تو ره کاتا نخود چی بیت ای بی توی تیکسونی چی بیروهاش خوین کاری عزیزم کی لیه و شکریتی دایکو باو خوشک بره کی ای تو باو کت ای با پیرت با پیر باو مام دایکت بلکان هر کسی لیه و اگر ودی باو پیره دا پیره باو دایک خوشک بره میمک پورک خال مام اوانی که اویتی هر همی هل گری بویلا که که واتا ابی لحظه خودتان کرد اگر ایو بنا حظه خودتان نکن و سز بن و قلوب بن و شوازی جانی خودتان نگارن توش بن که واتا تینا اگم بی بوده لصفتی آلا زا جنگ کاری کری بیستره نه جنگ بیستره اتوانم بی شرم صفت اگم لا تمانی سال درکه اگر باشد گازمه تو با ماما بلا هم اگر ملاحظی خود که تیاده در نکید ایه ام زنی چهره سرکانی چیه؟ ایه چهره سری نخوش شکلی جوری دو چیه؟ یکم چهره سری نخوش شکلی جوری دو اگر لمن بید یکم شاید درمان چیه؟ درزی چیه؟ انسولینه که حتی چهره سر درمان چیه؟ درزی انسولینه خیلی کاری عزیزم بابت یکم لبیر چوزار گرینگ تکر لیکم لنخوش شکلی جوری دو جاری وای انسولین هیا بلان توانه ای وریا کردن وی خانه چی نیا امان جی نیا یا انسولین چیا کما که آتیا چون بلین انسولین نیا توانه وریا کردن وی خانه امان جی نیا اگر اما چی بید اما مسکه خانه ایک بیش یا وکی چونه دریجه اما مسکه خانه ها جوگه شکری چیه یا جوگه شکری گلوکوز که آتا سی لکن جوگه چی تیا جوگه شکری گلوکوز ام جوگه شکری گلوکوز داخل آوا او هورمونی انسولین دید چون دید رگ الکی باورگ لکوا الکی باورگی تنش دیوا اما پیلن ورگیر کلکا باورگ دکوا ابی جوگه شکری گلوکوز سیب کات بکریه تو بلا ای گلکا باورگ دکوا جوگه شکری گلوکوز نکرایوا او کوا تو گو وایا وک اوش انسولین نبیت چوکم انسولین نتوانی بیت جرو ادالی رو بخو چی کات اگر رتو کوا تا گلوکوز نیتوانی بیت جرو وا و گوا چی بیت کواعتا اسا کن هورمونی انسولین لکاب ورگ رکوا انسولین لکاب ورگ رکوا اگر ما انسولین بید انسولین که انسولین لکاب ورگ رکوا بید جوگه شکری گلوکوز سیب کرد تا بید توی نخوشی شکری جوری چند دو کواعتا انسولین هی بلان توانه گوریا کردن وی خانه آمان جینیه یعن انسولین کما بله کواعتا ورگ رکوا نتوانی بیکاتو او زور مشکلی او جور شکلی نخوش شکلی جوری دو چهار سرکانی چیه یکمی درمان لیدانی درزی انسولینه دوامیان چیه خوپارزیه خوپارزی لخوراک خوپارزی لخوراک چونه خوپارزی لخوراک خوراکان کرین سی پولو او خوادنانی کنه بی بی خواد اوانی شیر نمانیه او کاسر و لقمه قازی اوانی به هیچ شوک نه بی بی خواد او خوادنانی به کمی خواد او خوادنانی برژه نه او خوادنانی کم بر نو گنم فاصولیا برنج کپاخ لمنه کنه به چی بخواد؟ به کمی اوی که به زوری خواد اوی که به زوری خواد سه کم به زوری که ابی بخواد ابی چی بخواد؟ میوه میوه که پی نگش بیه واتر برخی بیه سی و پرتقال امانه که واتر سه که میوه کن شوتی کالک و اگر پی گش بیه بیشه نبی بخواد که واتر تری موس هنجی نبی امانه بخواد بلام اگه سوزکان بون مونه بامیو کلکو با اینجان وانه هرچنی بی خواه او کاریگری که چی تره باشتره بوی که واتا بلام لا اما پیلن بسته پیلن امانی که پیلن که واتا با دموانه چی هم پیلن چرسات زور بی چرسات کن شتیگی زور باشه بوی بون با دمو بسته وانه شتیگی زور باشه بوی کسی کرنه خوشی شکره بید بلام نبی چکره بخواد چی بخواد؟ هست باش یکم تو کارم او پس اب غاگر مو خاله نشانه دو میان کارت انگای سی میان خوپارزیه خوپارزگیری نه خوش شکر خوپارزی لچیه
کەواتە نابێت کەسێک کە تووشی کەسێک شەکرا بێت ئەبێ زۆر ئاگاداری بێت لە کاتی نینۆکردن نابێت شوێنی ببڕێت ئەگەر شوێنی ببڕێت ئەم شوێنە چانابێتەوە کەواتە خۆپارێزی پێوترێت کەواتە نابێت بکەوێت شوێنێکی بشکێتەوە ئەگەری چاکبوونی زۆر محاڵە چونکە کاتی خەستی گلوکۆز زیاد دەکات ئەو کاتە پەڕەکانی خوێنیش لەکارەکەون کەواتە بێت چی بکات خۆپارێزیەک ئەنجام بدات کەواتە نابێت خاولێکی دڕ بەکاربێنێ بۆی دەمچاوی چی بێت نابێت هەر لە خۆی ئیساکێنە فێر بنە گوژاڵک و کۆمەڵی مادە بەکارێن گڵای زەیتون و گڵای قەڵەم تۆز و یانەمانە بەکارێن گوژاڵک شتێکی کە نەژێر پایانەوە کە یان خۆت پای تیاکۆن ئەوانەی کە ئەو مادانە بەکارێن بە تایبەتی گوژاڵک پایە بڕنەوە پەنجەکانی بڕنەوە ئەیبینەوە زۆر ئەوی کە بەکارێن ئەیخوات ئەگەر ئەو گوژاڵکە بیکەی دەژێر پاتەوە پای پەتی بەسەریا بڕۆی ئاوە یەکسەر چیکات ئەو مەتیخای سووتێنێت ئەنی ئەو نەژارەکەی بێزە و ناوچی چی لێکات ئەسووتێنێ و هەست دەکەی ناو دەمن چۆنە تاڵە کەواتە ئەو کاتە و ناوچی چی لێکرێت ئەبڕێتەوە کەواتە هەر کەسێک دەرمانێک بەکاربێنێ جگە ڕێنمایی پزیشک ئەوە جرمانێکە گە چێ بێت کاتە بێت توی بڕانەوە گۆر پسەرتە بوو شاخی بزن چیە گوڵەکانم هەر شتێک بەکار بێت وەکو گڵای زەیتون و قەڵەم تۆز و ئەمانە بێت هۆی چی کاتە کەسی وایە کاڵەکە خوا بەخیاڵە نایە نەخۆشیەکی تووشە بێ پێ وتێ گانگری ئەبینی چۆنە بێت ئەو شوێنانەی کە دوورە گلوکۆزی تیاغەزم بۆ بە زۆری بۆ نە شوێنە دوورەکان نوکی پەنجەکانی پێ دەسکە دکتۆر دەسکا بەپڕاردا چێکات ڕەشە بێتەوە پێڵێن لا ڕەشە بە ئینگلیزی پێڵێن گانگری دکتۆر بڕاری چێدات بڕینەوە زۆر ئیساکێنە کێ کەسی بڕابێتەوە قازیان دەست باپرەی دوو پەنجەی چێ پووری تۆ کچە پووری تۆ تەمەنی چەنە ئەوە جۆریەک دۆکەی لێت پیس کردووە ئامۆزای باوکی چەند تەمەنێتی کە ئەو مردووشەتەوە هەر کوشتە واتە بڕیەیتۆ قاچیان وەکانم ئەگەر مساعدەی خۆی نەکات واتە ئێرە ببڕنەوە یەکسەر دێتە ئێرە ببڕنەوە ئەگەر مساعدەی خۆی نەکات دێتە سەرت ئەنجا دەسەکەی و ئێستا کەسی وا هەیە وەکو کۆتەرەداری لێهاتووە ڕێک هەردوو قاچیە بڕێتەوە دکتۆر چاوی چۆرەکات کەواتە هەموو تایبەت بەندیەکانی لێسەنێت چی ئەو شوێنەی کە دوورە کەواتە بێت چی لێ بکەن چی می هەر شتێک کە شنیتا بێت ئێستا خورما سێگە خورمایەکی کەس خەڵک بەکار هەنگوین هیچی نابێت بەکار بێت ڕەشکەیش چی ئەو گڵا چی گڵای دۆشاوت و ناوی بە هیچ شێ لەوانە کردت بێت بەڵام باشترین هەل بۆ یە قاچیان گەرمە بێت باشترین چارەسەر بۆوانە چیە پیان پەتیکە لەسەر چی مۆتۆ ناوچی مچکونی وزە خاڵی ناکاتەوە بارگەی موجەبی مرۆڤ خاڵی ناکاتەوە لە ناوچەیەکی خۆڵ بایان ئێواران چی بکات پیا بگەڕێت نیشانەی شەکرەی جۆری گوڵخەم باچمە سەر نیشانەکانی تری چارەسەرێکی تر چیە وەرزشکردنە وەرزشکردن ڕۆیشتن بە پای پەتی لە چیە لە ناوچەی خۆڵ بێ نەک بایانە قاچی بسوێنێ نیوەڕۆان بەیانیان و ئێواران و هەر واتیشتە مەلەوانی و پیا پاسکیت سواری یەکێتن لە نیشانەکانی زۆر شەکرەمانێ پێڵێن کەمی شەکرە ئەگەر ئاگا لە من بێ پێنج دەقەکاتم منێ کەمی شەکرە چییە کەمی شەکرە واتە چییە لە ئەنجامی زیاددەردانی کێوەیە ئەنسۆلین پەشۆکاری لە زیاددەردانی ئەنسۆلینەوە ئەگەر ئەنسۆلین زۆر دەربێت خەستی گلوکۆز دەخەنا چی لێدێت کەمە بێتەوە خەستی گلوکۆز کەم بۆ چی ڕۆدات ئەو کاتە خەستی گلوکۆز کەمە بێتەوە دوو هۆرمۆن وریا بنەوە ئەو ئاژنانە چی چییە گلوکاگۆن و چۆی تر ئیپینفرین چەند هۆرمۆن وریا بووە دوان ئیپی نفرین لە شەکرەی جۆری چەنە شەکرەی کەمی شەکرە بە جۆری سێ حسابەکرێت چەند هۆرمۆن وریا بێتەوە گلوکاگۆن و ئیپینفرین وریا کرێتەوە بۆی خەستی گلوکۆز دەخەنا چی بکەن زیاد بکەنەوە دووبارە نیشانەکانی چیە سستی وڕبوون جوڵەی زیادەڕۆ تووڕەبوون لە ئۆشخۆچوون و کەستان بینە تووش کەمی شەکرە ببێت کەسە ناسن کەمی شەکرەی هەببێت واتە گەنجێکەوە مناڵێکەوە تووش کەمی شەکرە بووە شەکرەکەی دابەزێت کەواتە ئەگەر کەسی شەکرەی دابەزی چارەسەرەکەی چییە لێدانی دەرزی چییە گلوکاگۆن وتمان ئەگەر ئەم چارەسەریان لێدانی چی لێدێت دەرزی گلوکاگۆن ئەبێت لێدیان نوقڵی کاتە گیرفانیەوە وەکو چۆن ئێستا کێنە من لە گیرفان مایە هەر کە قەزایی دی خەستی گلوکۆزەکەی زیادی کەمی کردووە یەکسەر چیەکات دوو چکلێتی بۆ هەڵدات و بەڵام ئەم چکلێتێک کە یخوا گوڵەکانم نابێت لە چەند چرکەیە کەمتر بخایێنێ کە کردیە ناو دەمیەوە یەکسەر نابێت چاوەڕەکە بتوێتەوە بیخوات چکمەگەری ئەلێرە بێت و لە ئۆشخۆچێت کەواتە یەکسەر چی لێکات دەخینکێنێت کەواتە چیەکات ئەبێ نەخۆشی شەکرەی جۆری سێ کەواتە پێدانی شیرینیە یاخود چیە هەڵگرنی نوقڵیان شیرینیە کە دکتۆر بۆی دانێت یاخود چیە لێدانی دەرزی چیە گلوکاگۆنە دەرزی گلوکاگۆن نیشانەکانی سوستبوون تووڕەبوون جوڵەی زیادەڕۆ کەس کەس سستە بێت هەستەکە لەشی سستە بێت
وربي داگای لدنیا نامینت زولی زیاده رای دستی که آوا باب که بری که بلند نمزنی داوی لبر نکم بلا آن اولی گلوه تو را بی تو هر وار بی توی لوش خود سونو مردنیش جو جو تی شکره معنی که آتا بی دست چوار و پینج شکره جوری ترس معنی که آتی کسی اگه ترسید لحوالکان این تلفیزونی هن تلفونی بای که که کسی اگه ترسینی لحوالکان یا خود شکره برزه بی تو حکاره که که پینفرینو نور پینفرین پیاتی شکره جوری ترس آیا پینفرین نور پینفرین خاصی کنی خود دخوی نازی هدکن؟ که آتا شکره یک رو دا پیاتی شکره جوری ترس که آتا کسی لیتر سو تو شکره بید او پیاتی شکره جوری ترس شکره تر معنی پینجام شکره سخپریه شکره سخپری چی رو داد لشکره سخپریه؟ که آتا کاتی اک آفرت یک سخپره بید خاصی گل کن دخوی نازی بید زیاده بید که آتا چند جور معنیه؟ شکری جوری یک، شکری جوری دو، شکری سه و چهار و پنج. و السلام علیکم و رحمت الله و برکاته. درزی داتو باسی چیکن؟ باسی کیارجنه کانی دیکا کن.